ئەژین چەقۆیەکی وا بەمێ توانی چەند کیلۆیە گۆشت لە توپەتکەی؟ نا. بۆ؟ لەبەرئەوەی من لەگەڵ گۆشت لەتکردنا بەینم باش نییە بە هیچ جۆرێک. ئەی بەچی لەتێکەی لە ماڵۆ؟ مێردەکەم لەتێکا. ئا دە باشە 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 لە ماڵە هاوکاریەکەکەن ئەوەی باشە. خۆشەویستان ئەمە یەکێکە لەو چەقۆیانی کە لە بەردەستی مندایە بەخوا چەقۆی شەڕ و شت نییە هیوادارین هەر بەکاریش نییە بۆ شەڕ چەقۆی لەتکردنی گۆشت و بابەتەکانی ترە بەڵام ئەمەیان تۆزێ قەبارەکەی گەورەترە زیاتر بۆ ئەو کەسانی کە گۆشتفرۆشن بەکاری یان یانەوێت گۆشتێکی گەورە لەت بکەن لە ماڵەوە هەیە حەزەکات یەک تاقمی کاملی هەموو جۆرەکانی چەقۆی هەبێت بە خۆشحاڵیەوە هاوڵاتیەکی کورد لە شاری سەقزی خۆشەویست لە ڕۆژهەڵاتی کوردستان کارگەیەکی دامەزراندووە، ئەمە چەقۆی ئەو کارگەیەیە، کارگەکەش ناوی نەخشینەیە کە ئێمە زۆر جار بۆ برەودان بە بەرهەمی خۆماڵی و بوون بە براندی خۆماڵی ئەیانێنینە ستۆدیۆوە یان ڕاپۆرتیان لەسەر دەکەین، دەمانەوێت هانی ئەو کەسانە بدەین کە بەهۆی دامەزراندنی ئەم کارگانەوە زۆر جار کەسانی تریش هەلی کار بۆ کەسانی تریش دەستەبەرەکەن. بەگشتی باس لە چەقۆکان ئەکەین و چەند قەبارەیەکشی لەگەڵ خۆی هێنا هەموویان پیشان دەدەین بزانین کارگەکە بیرۆکەکەی کەی بووە، کەی دامەزراوە، کار بە چی دەکەن، ئەو مادەیەی کە چەقۆی لێ دروست دەکرێت چۆنن، ڕەنگە کۆمەڵێک زانیاری هەبێت لەسەر شێوازی تیژکردنەوەی چەقۆکان، کاتێک ئەم چەقۆیە بە ئێمە ئەفرۆشێ ئەمە زۆر بەدەستمەوە زۆر نەوعێکە بەخوا ئەمەیان باشترە. ئەمەیان تۆزە باشترە بەخوا ناسکترە. ئێ ڕەنگە ئەمانەمان پێ بفرۆشن پێشمان بڵێن چۆن تیژی بکەینەوە وا نییە؟ ئەمانە و کۆمەڵێک پرسیاری تر ئاڕاستەی میوانەکەمان دەکەین زۆر بەڕێز دڵشاد ئەحمەد کە بەڕێزیان خاوەنی کارگەن کارگەی نەخشینن ئێستا لە ستۆدیۆ ڕۆژێکی نامەدەی کاک دڵشاد زۆر زۆر بەخێر. بەیانی باش کاک دڵشاد. بەیانی ئێوەش باش. بەخێر بێی سەرچاوان. چۆن بوو بیرت لەوە کردەوە بچیتە ناو بواری چەقۆ دروست کردنەوە یانی بۆ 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 چەقۆ؟ بەڵێ بیرۆکەی چەقۆ دروست کردن ئەوە من هەر لە مناڵیەوە حەزم لە تیژکردنی چەقۆ بوو و حەزم ئەکرد شوێنێک هەبێت کە هەرچی چەقۆیەکم بینی بیکڕم و هەڵی بواسم. باشە دایبنێم مەعرەزێکم هەبێ. حەزەکەو بەدی هێنا؟ حەزەکەم ئەوە بیرم لەوە نەکردبوو کە کارگە دانێم. بەڵام زۆر گەڕام ئەو چەقۆیانەی کە تۆزێ باش بێ سعریان زۆر گران بوو. باشە ئەوانەشی کە باش نەبێت و بە کەڵکی ئیشکردن نەیەت من حەزم لێ نەبوو بیانکڕم. تا دوای ئەوە وای لێهات بۆ خۆم کارگەکەم دانا و ئیستا هەرچیم بوێ لە کارگەی خۆم دروستی ئەکەم. ئێستا مەعرەزەکەو ناوێ بەردەوام لە کارگەکە هەموو جۆرە. مەعرەزەکەم هەیە و هەموو شتەکانی خۆم عەرز کراوە. زۆر باشە کارگەکە لە کەیەکەوە یانی داومەزرانەوە لە کەیەکەوە دەست بەکار بوون؟ دوو ساڵ پێش ئێستا کارگەکەمان دامەزراندووە پێمان خۆش بوو کە لێرە بێت بەڵام بار و گوزەرانی ئێمە وا نەئەگونجا کە لێرە بتوانین داینێن لە شاری سەقز دامان ناوە. تەنها ئیش لە چەقۆکانی نەخشینە ئەکەین یانی هیچ براندێکی کەمان نیە تەنیا نەخشینە نەبێت لەوێ دامان ناوە لەوێ چونکە لێرە چونکە مەعمەلی چەقۆ نیە موادی چەقۆ دروست کردن نیە ئەو ئاسنەی ئەو پۆڵایەی کە چەقۆکەی لێ دروست ئەکرێت لێرە نیە دەسکەکەی نیە هیچ شتێکی لێرە نیە تەنانەت بگرە لەوێ وەستا و کرێکاریش هەیە کە بۆ چەقۆ ئیش ئەکەن لێرە چۆن وەستا و کرێکاری ئیشەکانی ڕۆژانە هەیە لەوێ وەستا و کرێکار هەیە کە ئەتوانێ ئیش لە چەقۆ بکا و چەقۆ دروست کا. بەس لێرەوە یەکێک بوو لە موشکیلە گەورەکان کە کەس نەبوو. کارگەیەکیش بە یەک نەفەر ناچێ بەڕێوە، ئەبێ چەند نەفەرێ ئیشی تیا بکەن. ئەو مادەکەی کە وتت لە چی دروست کراوە ئەم مادەیە؟ ئەو مادەیە تایبەت بۆ چەقۆیە، carbon steel ی پێ ئەڵێن، بە قیاسی 420. 420 ئەو carbon steel ە چەند قیاسی هەیە. تەبعەن ڕێژەی کاربۆنەکەیەتی بەرز و نزم ئەکات و 420 ەکەش. ئەم ژمارانە یانی چییە خەڵک بیزانێ؟ 420 ەکە کە بۆ چەقۆ بەکاریە تایبەت بۆ چەقۆیە بە ئاسانی تیژەکرێتەوە و درەنگیش کولە بێت باشە ژەنگ ناکا ئەگەر ڕێژەی کاربۆنەکەی بەرزتر بێت ڕەقە بێت ئەونە ڕەقە بێت لەوچی ئەو چەقۆیە بەدەستەوە بکەوێتە خوارەوە بشکێت. یانی ئەمە خۆی قاڵبە یان خۆتان خۆی پلێتە. پرۆسەی پلێتە. پلێتە بەڵێ. بەڵام ئیتر ئێوە دواجار بەم جۆرە قاڵبە ئەیبڕن و تیژی ئەکەن لایەکی. بەڵێ بەڵێ ئێمە دیزاینەکەی بۆ ئەکەین سەرەتا دوایی ئەنێرێتە بەشی بە کۆمپیوتەر دیزاین ئەکرێتەوە بە بەرنامە دوای بە لەیزەر ئەبڕێت و شێوەی پێ ئەدرێت دوای ئەوە ئاوداینەوە و دەسک تێکردنی ئەکرێت و ئەو کاتە ئەبێ بە چەقۆیەک کە تەنها لەم بتوانین مادەیە بەکاری بێنین. دروست دەکرێ یاخود هەنێ جار ئەبیستین ئەڵێ چەقۆی پۆڵا هەیە چەقۆکە زۆر دەمی چەقۆکە بەقوەتە یەعنی مادەی تر هەیە چەقۆی لێ دروست کرێ بەدەر لەمە؟ هەر شتێک بتەوێ چەقۆی لێ دروست ئەکرێت تەنانەت لە سەردەمی زوو بە بەرد چەقۆیان دروست کردووە. بەلێ. سەردەمی چەقۆ دروست کردن ئەکرێتەوە بۆ 4000 ساڵ پێش ئێستا. بەلێ. ئەو کاتە خۆ ئاسن نەبووە. ڕاستە. لە بەرد دروست کراوە. بەڵام شەرت ئەوەی کە ئەو چەقۆیە دروست کرد. بەکارهێنانی ئاسان بێ زوو کول نەبێ بە دەستەوە باش ئەگەر لە بەپێی ماڵەوە چی ئیش بە چەقۆ کەواتە بکەی. تۆ بۆچی ئەم مادەیەو هەڵبژارد لە مە دەمی چەقۆکان دروست کەی یانی تایبەتمەندێتی ئەم مادەیە کە لە بەڵێ. مادەکانی تر جیای ئەکاتەوە چین؟ ئێستا پێت ئەڵێم بەلێ. وەک وتم لە بەردەوە چەقۆ دروست کراوە هەتا ئێستا بەلێ. هەچ مادەیەک کانزایەکی تازە دۆزرابێتەوە لە مرۆڤایەتیا چەقۆی لێ دروست کراوە لە مس لە زەرد لە زیو لە ئاسن کۆتا version ی چەقۆ carbon steel ە بە قیاسی 420 ئێستا واتە شێفە ئەمەیە. ئەوەیە بەڵێ. بەلێ. ئێستا شێفە گەورەکانی عالەم کە ئەگەڕێن بۆ نمە چەقۆیەک پێشەکی سەیری ئەوە کەم بزانن لە چی دروست کراوە ئەگەر کاربۆنی 420 بێت ئیتر کێشەیان نیە لەگەڵی ئینجا بە دوای قیاسی دەستی خۆیانا ئەگەڕێن بەس ئەگەر ئەوە نەبێ و هەچ قیاسێک بێ ئیشی پێ ناکەن. زۆر باشە. ئەمە دانەیەکیش هێناوە بزانە چی لەسەر نووسیوە. دۆزیتەوە؟ با تۆ بیبینی یەکەم جار با هاوکارم وەریگرێ. بەڵێ. نووسیویەتی دیاری بۆ دەزگای میدیایی کورسات لۆگۆی کورساتیشی لێیاوە. دەستە خۆش بێ. دەستەکانت خۆش بێ کاک دڵشاد. زۆر تایبەتە. جا باسی ئەوەشت کرد وتت چەقۆکانم کۆ کردوێتەوە کۆن با بڵێ وانی کە هەبوون پێشتر واتە زانیاری تەواوت کۆ کردەوە اینجا بیری لەوە کردەوە کارگەیەک دابمەزرێنی. بەڵێ. باشە شتێک هەبوو لە ناوی هیچ کارگەیەک نەبەین شتێک هەبوو لە کارگەیەکی ترا بەدیت کردبێ گرفت بوو یان خەلەل بوو بۆ چەقۆ تۆ لە کارگەکەی خۆتا چاکت کردبێتەوە چی بوو ئەو شتە؟ بەڵێ شتێک لە هەمووی گرنگترە کە هیچ وتمان باسی کەس نەکەین هیچیان ئەوە نییە کە بەڕاستی بۆ ئەوە ئیشیان کردبێت کە ئەو چەقۆیەکی تەندروست بێت کە کاتە دەستی خەڵک باشە چونکە ئەو موادەی هیچ کارگەیەکم نەبینیەوە لێرە لە هیچ شوێنێک کە بەو سویسری بەوە ئیش ئەکات ئەڵمانی بەوە ئیش ئەکات باشە ژەنگیش ناکا یەکێک لەوانە ئەوە بە هیچ جۆرێ ژەنگ ناکا یەکێک لەو گرفتانە ئەوە بوو کە هیچ چەقۆیەکم نابینی کە بەو موادە ئیشی کردبێت چونکە ئەو موادە بەرگرییەکی درێژخایەنی هەیە بۆ ژەنگ کردن. زۆر باشە ئەم با بێینە سەر دەسکی چەقۆکە کاک دڵشاد. بەڵێ. بێگومان من وەستا ئەمەیان باشە ئاری بۆ من. وریا بە دەستی خۆ نەبڕی زۆر زۆر. نا نا ئەمە باشە. ئێمەی خاتوونەکان تەبعەن چەندە ئەمە گرنگە بەلامانەوە دەسکەکەشی ئەوەنە گرنگە یەعنی بۆ ئەوەی کە خۆش کارەکە بەدەستەوە بدا ئیتر بۆ سەڵاتەکردنە بۆ ئەو بابەتانی کە تەماتە و چێژ لێنان تۆ بەردەوام چەقۆ بەکار ئەیەنی دەسکەکەی پێویستەکە ئاگاو لە چی بێت بۆ ئەوەی کە هەم خۆش بەکار بهێنرێ و هەم هەنێ جار ئەوەمان دیوە ئەم دەسکە لێ ئەبێتەوە. بەڵێ. ڕاست. یانی پێویستەکە لەمەیا ڕەچاوی چی بکەی؟ بەڵێ. ئەوەی کە ئەمە دەسکەکانمان لێ دروست کردووە لە دار دروست ئەکرێ، لە داری گوێز دروست ئەکرێ، داری قەیسی دروست ئەکرێ، داری قەیسی و گوێز زۆر زۆر باشن لەبەرئەوەی ئاو هەڵنامژێ تا بئاوسێ و دەسکەکەی لێ بێتەوە باشە بەس ئەوانەی کە لە دار دروست کراون بە هیچ جۆرێ بۆ ماڵان بۆ ماسی فرۆشەکان یان مریشک فرۆشەکان نابێت لەبەرئەوەی بەردەوام تەڕە بێت بەس بە تەنیا بۆ قەسابەکان ئەبێت لای قەساب نابێت بۆ ئەو چەقۆیانەی ماڵانیش ئێمە حسابی تایبەتمان کردووە بۆ دەستی خانمان ئەوەی کە لە ماڵەوە ئیش ئەکەن چەقۆیەکی تایە کە دەسکەکەی بچووکترە چونکە لە ماڵان لەسەر تەختە ئیش ناکەن عادەتەن چەقۆکە بە دەستەوە گرتن و کامیانە ئەم دوانە؟ هەستەکەم ئەم دوانە لە هەموویان بچووکترن. دانێکیانی تایە دەسکەکەی باریکە وازانم ئەوەی ناوەڕاستە. ئەمە؟ نا. ئەمە؟ ئەوەیە بەڵێ ئەو دەسکەکەی لەوان باریکترە. ڕاستە. چونکە چەقۆی ماڵان ئەبێت دەسکەکەی تۆزێ بچووکتر بێت. ڕاستە. باشە کاک دڵشاد بۆ نمونە ئێستا ئەمە دەسکەکە لێرە یەکسەر دوو پارچە تەختەیە و تەواوکەرە و هیچ کێشەی نییە بەس ئەمەیان لەگەڵ ئەوەی هاو دەستی هاوکارم ئەژین پارچەیە زەردی تریشی پێوە لکێنراوە هەر بۆ جوانکارییە یان بۆ قایمکردنیتی زیاتر؟ هەم جوانە ئەو چەقۆ قەسابیەکان زۆرتر ئەوەی لێدرێ چونکە بەردەوام بەیانی تا ئێوارە ئیشی پێ ئەکرێ لەوەچێ چەقۆکە لە دەستی هەڵبخلیسکێ و دەستی بچێتە پێشەوە ئەو زەردە ڕێگری لێ ئەکا و هەم جوانیشی بیرتان لە سەلامەتیش کردۆتەوە سەلامەتی بەکاربەر. من پێش هەموو شتێ بیرم لە سەلامەتی کردووە لە کاتی بەکارهێنانیش نەک دروستکردنەکەی کاریگەری لە چەقۆ لەسەر خواردن کاریگەری چەقۆ لەسەر ئەو کاتێک کە دوور بێ هەموو کەس قابیلی ئەوەیە کە دەستی ببڕێت. ڕاستە جا بەردەوام لە چەقۆی یەعنی هەنێک کە زۆر گرنگی پێدا بابەتێکی ترمان بینیوە کە یەک شت ئاڵێنن ئالێرەی چەقۆکە نازانم پەتە چیە بۆ ئەوەی کە دەستیان برینار نەبێت بەڵام تۆ ئەم بابەتەت بەکارێ ناوە ئەم plate ە لەبەرەوەی کە جێگەی ئەوە بگرێتەوە هەمان plate ی دەمی چەقۆکەیە ئەمەش کە بەکارت هێناوە ئەوە زەردە. باشە کاک دڵشاد کاتێک یەکێک کارگەیەکی چەقۆ دامەزرێنێ یان هەر بابەتێک چەند گرنگە لە مێژووەکەی بزانێ یانی تۆ خۆ قوڵ بوویتەوە لە مێژووی چەقۆ ئەگەڕێتەوە بۆ کەی لە کەیەوە بەکار هاتووە لە کەیەوە مرۆڤ درکی بەوە کردووە کە شتێک هەیە بۆ بڕینی شتێکی تر. بە تەئکید. یانی ڕەنگە ئێمە بیر لە مرۆڤی کۆنی نیاندەرتاڵەکان بکەینەوە بڵێن بەردیان بەکارهێناوە بۆ. لەتکردنی بابەتێکی تر. لەمەوە چۆن یانی مێژوەکە شتێکمان لەسەر مێژوەکەی بۆ باس کە گەر زانیاریت هەیە. ئەو کاتەی کە هەر لەو کاتەوە کە مرۆڤ جلوبەرگی نەبوو بە گیا و پوش و پەڵاش خۆی داپۆشیوە پێویستی پێ بوو کە چەقۆیە در چەقۆیەکی شتێک هەبێت دیفاعی لە خۆی پێ بکات. ڕاستە. باشە لە بەرد دروستیان کردووە ئەو بەردەی کە لێیان دروست کردوە ناوی بەردی flint ە بەردێکی سپیە کە بە ئاسانی شێوەی چەقۆی تیا دەرهێنرێ، کاتێ کە بە هێواشی لە قەراغەکانی ئەدرێ پارچەی وردی لێ ئەبێتەوە بە ئاسانی ئەتوانێ شێوەی چەقۆی لێ دروست بکەیت ئەگەر هیچی نەبووبێ پێویستی بە بەوە هەبووە کە شتێکی پێ بێت سەرەتا بەس بۆ ڕاوکردن بەکار هاتووە بۆ خواردن و ئەو شتانە نەبووە کە ئەونە بیری لێ بکاتەوە بەس بیری لەوە کردووە بۆ ژیانی خۆیش چی هەبێ ڕاوی پێ بکا. لەو بەردە دروست کراوە کە پێڵێن بەردی flint. باشە. ئەی دوای ئەوە وردە وردە گەشەی کردو و تا ئێستا هاتووە. گەشتووە بە steel ەکەی ئێستا. Carbon steel ئێستا ئاخر version ی چەقۆیە. زۆر یانی لە باشە. هەموو موادێ دروست کراوە تەنانەت لە مسی ڕووتیش چەقۆ دروست کراوە مس بە تەنیا. ئەمانەی کە لەسەر شاشە ئەیبینن هەندێک لەو ئەمانە لە بەرد دروست کراون بەڵێ. چەقۆیانەن کە لە بەرد دروست کراون و یانی هەر بەردیان بە بەرد بەردێکی تریان کردووە بە چەقۆ. بەڵێ بەڵێ ئەو جۆرە بەردە بە ئاسانی شێوەی پێ ئەدرێ. بەعزێ بەرد هەیە هەر چۆنی بیشکێنی لە ناوەڕاستا دوو کەرت ئەبێ. ڕاستە. ئا بەردی بۆ نموونە ئەوەی کە لە چەمایە زۆر ڕەقە. زۆر باشە کاک دڵشاد شێوازی تیژکردنەوەی ئەم دەستە چەقۆیە هەمووی وەکو یەکە یاخود بەپێی گۆڕانکاری لە مۆدێلی چەقۆکەیا گۆڕانکاری بەسەر تیژکردنەوەکەشیایەت یا با بڵێین بە چی تیژ بکرێتەوە باشە بۆ ئەوی کە quality چەقۆکە تێک نەچێت چونکە ڕەنگە هەنێ جار لە ماڵەکانا بینیبێتمان هەر ژێر پیاڵەیەکی شوشە لەتەکەن و بە بنی ژێر پیاڵەکەی تر چەقۆکەی پێ تیژ ئەکەن. ڕاستە. پێویستە کا چۆن چۆنی ئاگامان لەمە بێت. چەقۆکانی کارگەی نەخشینە هەمووی ئەونە تیژ کراوە کە ئیحتیادی بەشی ساڵێک ئەکات باشە دوای ئەوە توانن لە ئەگەر بەکاری بێ بۆ سەوزە و گۆشت وانیە؟ ئیتر ئەگەر ئێسقانی بۆ ناگەرم دەمە بەر زەوی بکەوێ کەوتنێ قابیلی ئەوە هەیە کە خەس داوای لێبوردن ئەکەم یانی بە کەوتن بەوانە هین نابێ؟ کول ئەبێت. کول ئەبێ. بەڵام باشترین شت بۆ تیژکردنەوەکەی چەقۆکانی ئێمە چەقۆکانی هی تر جۆرێ تیژەگرێت چونکە تیژکردن بۆ ماڵان جۆرێکە تیژکردن بۆ دەستی قەساب جۆرێکی ترە. ئادەی دەبا بزانین چۆنە چۆن نیە. ئەوەی کە لە ماڵان تیژ ئەکرێت بۆ ماڵان تیژ ئەکرێت تیژکردنەوەی لە ماڵانە ئاسان نیە لەبەر چی؟ چەقۆی قەسابی ئەوانە بە هەمووی شێوازی قەسابی تیژم کردوە سەیرەکەی دەمەکەی زۆر زۆر تەنک کراوەتەوە یەعنی ئەگەر بەر دەستت بکەوێ جارێ سانتیمێک ئەچێتە ناو پەنجەتەوە ئینجا پێی ئەزانی ئەونە تیژە. ئەوەنە تیژە. باشە بەس چەقۆی ماڵان ئەبێ دەم موسەکەی ئەوەی کە شت ئەبڕێ بێ بە شێوازی حەوتی تیژ بکرێت. ئەها یانی چۆن بە شێوازی چۆنە حەوتی؟ شێوازی حەوتی ئەتوانی چەقۆی ئێستا تازەت ئاماژە. بینیوە دەمەکەی ئاوا؟ چۆنە؟ نا نا ئەی. چەقۆی تازەت بینیوە دەمەکەی چۆنە؟ ئا. بەس وەکو ئەمە نیە وایە؟ ئیسە لە ناو ئەمانە تیایەتی؟ تیای نیە لە ناو تیای نیە ئەوانەیە ئێ. نا. بۆ بڕین ئەبێ زەختی لێ بکەیت کەمێ زەختی ئەوێ ئەوە زەختی ناوێ لە بڕینە. بەس داینێ ئەڕوا. ئەوە بەس داینێ لەسەر گۆشت لەسەر شتێ بۆ خۆی ئەڕوات ئەمانە بەس ئەو چەقۆی تۆزێ زەختی شێفەکانە. ئەوێ ئەگەر دەستیشت ببڕی بەس بەر دەستت کەوێ زوو پێی ئەزانی بەس ئەوە ئەونە تیژ کراوە بۆ قەساب ئەبێت قەسابیش بەیانی تا ئێوارە ئیشی پێ ئەکا ئەبێ ئاسان بێ بۆ کارهێنانی. یانی ئەم تاقمەی هێناوە تامی بۆ قەساب ئەبێ؟ ئەوانە بڵێن تیژ کردنەوەکەی ئەیگۆڕێت. ئەیگۆڕێ. ئا ئەگەر یەکێک بڵێ بۆ ماڵێ من جۆرێ بۆی تیژ ئەکەم بۆی چاک ئەکەم کە ئەگەر بەر دەستیشی کەوێت زوو پێی بزانێ یان زۆر نەیبڕێ بەس ئەوە بەر دەست بکەوێت باشە یەعنی حەتمەن کە ئیتر لە تەقەڵی ئەوێ. ماڵەوە ئەمە پێویستی بە تیژ کردن نابێت تا ساڵێک؟ ئەوە زۆر زۆر ئیحتیمالی مەگەر زۆر خراپ بەکار ئەگەر بێت. پەتاتە و پیازیشی پێ بجنی؟ چونکە ئەو دوانە ئەڵێن کێشەی چەقۆ نییە. زۆر کول ئەکا. پیاز نازانم تا ئێستا من بۆم یەکلایی نەبۆتەوە چونکە لەو چەقۆیەم هەیە پیازی پێ ئەچنین پەتاتەی پێ ئەچنین هەرچی پێ ئەکەین هەر وەکو خۆیەتی. چی شتێک چەقۆ زۆر کولەکە؟ ئاوی گەرم. ئاوی گەرم. بەڵێ. کە مەسە بۆ نمونە چەقۆکە پیسە بێ ئەتەوێ بیشۆی کە ئاوی گەرمی پیا بکەی ئاوا. ئاوی گەرم خراپە. خراپە ئاوی. زۆر خراپە. واتا وەکو ڕێنماییەک بێ بۆ خانمان ئەگەر لەمەو لا یان پیاوانیش بێگومان کە قاپێکە شۆن یان چەقۆ شۆن بە ئاوی گەرم ئاوی پیا نەکەن سارد. تەواو ئەبێ ئاوی سارد بێ. ئەی هەڵگرتنی چەقۆ لە کوێ هەڵبگیرێ؟ هەڵگرتنی ئەو چەقۆیانەی کە ژەنگ ئەکەن کە ئێمە نیمانە ئەوە ئەبێ دوای شۆردن وشک کرێتەوە. باشە. لە شوێنێ دابدرێ شێدار نەبێ. هەرچەند بۆ خواردنیش کە باش نیە. بەڵام چەقۆکان ئەمانەی ئێمە هیچ مشکیلەیەکیان نیە. وەکو قاپەکە حسابی شوشەی بۆ بکە بیشۆرە و هەڵیگرە. بۆ نمونە ئەم شوێنە جانتاوە هێناوە کە هەرکە چەقۆی خۆی تێ ئەکرێ. لە ماڵیشەوە گرنگە جانتایەکی پەڕۆیین هەبێ بۆ چەقۆکان یان شتێکی تایبەت لە بازاڕ هەیە لە مەتبەخەکانە پێم وابێ هەیە شوێنەکە نازانم ئەو مادەیە چییە تیایە کە چەقۆکانی تێکەیت و هەیەتی زۆر لە تەختە دروست بەڵێ بەڵێ. ئەوە ئەوە چاکن شتێکی باشن. ئەوانە خراپ نییە. عادەتەن لەگەڵ کەوچک و چەتاڵ ئەو شتانە لە تاکی کات جیا بکرێتەوە چونکە ئیتر بەر یەک بکەوێت دەمەکانی بەر کەوچکەکان بکەوێت بەر چەتاڵەکان بکەوێت ئیتر کولە بێ. زۆر باشە. جیا بە جیا کراوەی دابنرێ باشترە. زۆر باشە کاک دڵشاد ئەمەوێ ئاماژەیەکیش بەوە بدەیت کە ئێستا لە نێو کارگەکەی ئێوەیە تەنها ئەم جۆرە دیزاینی چەقۆیە بەردەستە یاخود جۆری تریش لە دیزاینی چەقۆ بوونی هەیە ڕەنگە جۆری چەقۆی زۆر زۆر جوانکاری هەبێ بە تایبەتتر ئەوانەی کە وەکو تاقمێک بەکار ئەیەنرێ لەگەڵ کەوچک و چەتاڵەکەیا لە یەک بێ تەنها بەم شێوازە ئێوە کار بۆ ئەنجامدانی چەقۆکان یاخود دروستکردنی چەقۆکانەکەن یاخود بۆ جوانکاریش لە ڕووە جوانکاریەکەشەوە بیرتان لەوە کردووەتەوە کە چەقۆ دروست بکەن؟ بەڵێ ئێستا من دە عەدەدم هێناوە لەگەڵ خۆم بۆ نموونە بوو بەڵام زیاترمان هەیە نزیکی 25 دیزاینمان هەیە باشە بەس وەکو نمونەیەک هێناومە و چەقۆی جوانکاری و ئەو شتانەش هەمووی لەو مادە دروست ئەکرێت بەڵام جوانکاریەکەی ئەزیەتێکی زۆر زۆری هەبێت چونکە دەستکەکەی ئەبێ فەرقی هەبێت زۆر جوانتر کیفی جوانی بۆ دروست بکرێت لە چەرم بۆی بکرێت ئەوانە لە بەرنامەمانە دروست کەین بەڵام ئەوەی کە زەرور بوو وتمان جارێ با زەروریەتەکە بکەین کە خەڵک بەکاری بێنێ دواتر ئەچینە سەرەوە. زۆر باشە. واتە چەقۆی میوە ئەوانەشتان هەیە هەمووی ئامادە کرێ ئێستا حازر نیە چەقۆی پیتزاشتان هەیە. بەڵێ. ئەمانە هەمووی هەیە. باشە باس با باسێکی نرخ کەین. بەڵێ. تۆ ئاسایە ئاماژە بە هیچ نرخێک نەکەیت و بەس پێمان بڵێی کەمترین نرخ چەنە و گرانترین نرخی چەقۆ لای ئێوە چەندە؟ لای ئێمە چەقۆکان نرخی هەرە هەرزانەکەی پانزە هەزارە. پانزە هەزار. باشە ئیتر ئێستا تا 35 40 هەزار زیاتر ناڕوا نرخی چەقۆکان. نرخەکانی ئێستا ئەوەیە. بە بەراورد لەگەڵ چەقۆکانی کە زۆر هەرزانترە. لەگەڵ ئەو چەقۆیانەی کە مارکەن. 35 و چلەکە قەبارەکەی بڕیارەدا چەقۆی گەورە بۆ نمونە وەکو ئەمە بڕیار ئەیە لەبەرئەوەی مەوادی زیاتری تا سەرف ئەکرێ. ئەزیەتی زۆرترە و موادیشی زۆرترە. یان پەیوەندی بە quality چەقۆکەوە هەیە؟ quality هەر یەک شتە لە نەخشینە. شتی VIP تان نیە؟ نەمان کردووە. نەتان چونکە هەموو کارگەیەک ئەوەی هەیە زۆر جار ئەڵێ شتی VIP مان هەیە کە. سەیری براوکە بۆ خۆمان بە ئاخر quality دروستمان کردووە high quality. نازانم ئیتر بۆ کوێی بەرم ئەوە چونکە 2000 چەقۆم فڕێیە تا هاتمە سەرەوە. لە دروستکردنا؟ لە دروست کردنا دروست ئەکرا سەرەتا دروست ئەکرا کە باش نەبوو لای بە نابێ بچێتە بازاڕەوە ئەو لۆگۆیە بەس سوپاس بۆ خوا کە ئەومان خستە بازاڕەوە feedback مان بۆ هاتوو زۆر زۆر باشە خەڵک زۆر زۆری بەدڵە بە تایبەت قەسابەکان. زۆر باشە کاک دڵشاد ئاری ئاماژەی بە چەقۆی میوە کرد چەقۆی میوە لای خۆمان بەردەوام ئەوترێ دەمێکی تیژی گرنج گرنجی هەیە ئەوترێ زیاتر مشاری بە مشاری بەناوبانگە. بۆ ئەو دەمە پێویستە کا چی بەکار بێنی بۆچی یانی جیاوازی چیە لەگەڵ ئەمەی کە ئەمە ئاوا دەمەکەی ساف و ڕێکە لە جیهازەکان ئایا دروست کردنەکەی یاخود خۆتان چۆن چۆنی یانی دروستی ئەکەن ئەمە؟ ئەو دروست کردنەکەی جیهازەکە ئەیگۆڕێت باشە بەڵام عادەتەن چەقۆی میوە دەمی مشاری بەکار بێ بەتایبەت بۆ تەماتە. تەماتە و باینجان تۆزێ پێستەکەی ئیزعاجە چونکە پۆڵ چەقۆکان polish کراوە دەمەکەی زۆر ساف بووە تۆزێ ئیزعاجە بۆ تەماتە و باینجان ئەینا هەر شتێکی پێکەی ئیعتیادیە ئەو زۆرتر بۆ سەوزە و میوە و ئەو شتانە چەقۆی ئەو مشاریانە تۆزێ خۆشترە نەک خۆشتر بڵێن یەکەم چرکەی کە پێستەکەی ئەبڕێ. ڕاستە. یەکەم کە پێستی تەماتەکە بڕێ ئیتر دوای ئەوە خۆشیەکەی نامێنێ بەس بۆ ئەو چرکەیە خۆشە زیاتر نا. باشە چەند کەس لە کارگەکەی ئێوە کارەکا یانی؟ ئێستا حالیەن پێنج نەفەرین. پێنج نەفەر. بەڵێ. بە پێنج نەفەر هەموو بابەتەکان ئیتر ئەگاتە بازاڕ. بەڵێ. بەرهەمی ڕۆژانەتان هەیە مانگانەتان هەیە بۆ نمونە ڕۆژانە چەند چەقۆ دروست ئەکەن مانگانە چۆن چۆنیە ئەو ژمارەیە لای ئێوە؟ ئێمە چونکە حالیەن یەک ئۆفیسمان هەیە لە سلێمانی فرۆشت ئەکەین ڕۆژانە ئەتوانین 100 بۆ 150 عادە ئینتاج بکەین. ئینتاج بەرهەم دێنن. بەڵام ئیتر چەقۆکە چووە ناو خەڵکە و داواکاری زیاتر لەسەر بوو ئەو کاتە کارمەند زیا ئەکەیت ئەتوانی تا زیاتر بکەی. باش تەواوی بەرهەمەکانتان لێرە ساغ ئەکەنەوە یاخود لە سەقزیش کە کارگەکە لەوێ بوونی هەیە لەوێش بەرهەمەکانتان ساغکردنەوەی بۆ نا لە ئێران چەقۆی نەخشینەی تیا نییە. تیای نییە. نە دیزاینەکەی نە چەقۆکەی نە ناوەکەی ئەبێ لەوێ تەواو بکرێت و ڕاستەوخۆ نەرێ بە سلێمانی. لەوێ مافی فرۆشتنەوەیتان نییە؟ با. ئەنی ئەتوانن بیفرۆشنەوە لە بازاڕ؟ ئاساییە. ئەم پرسیارەکەی هاوکار مەژینیش هەر ئەوە بوو وتی بزانم لەوێش ئەفرۆشن؟ لەوێ نایفرۆشین. بەس خۆتان لەوێ بڕیارتان ناوە لێرە چەقۆکە؟ ئا لێرەوە ئەیفرۆشین. باشە خواستی خەڵک لەسەری باشە ئێستا یانی خەڵکێکی زۆر داوایەکا و وتت. زۆر زۆر باشە ئەوانەی کە بەکاریان هێناوە تێگەیشتوون هەم دێنەوە هەم خەڵکی کەش ئەیەنن بەڵام ئیعتیادی چونکە شتەکە تازەیە سعرەکەیان تۆزێ بەلاوە گرانە خەڵک بەڵام نازانم بۆ چەقۆیەکی quality ئاوا ئەوان نایزانن من نەیزانم بۆ چەقۆیەکی quality ئاوا. 15000 هیچ نییە. باشە. هەر لەو موادەی کە ئەوە دروست کراوە چەقۆی ئەڵمانی و سویسری هەیە بە 300 400 دۆلار. لە بازاڕا مامەڵەیەک هەیە زۆر جار ئەمانەمان بەسەری ئەڵێ بڕۆ بیبە تاقیکەرەوە و بە دڵ نەبوو بیهێنەرەوە شتی وا هەیە لای ئێوە یان نییە؟ من بە هەمووی ئەڵێم. ئەڵێم ئەگەر دوای ساڵێکیش ئەوەی پێت ئەڵێم وای نەبوو بیەنەرەوە. مامەڵەیەکی دروست. وا نییە ئەوە قسەی تیا نەما. قسەی تیا نەما. بەرگەی چەندێک ئەگرێ ئەم چەقۆانەی کە دروستی ئەکەن ئێوە لە دەستپێکی دروستکردنیەوە کە کاری تیا ئەکەن بیر لەوە ئەکەنەوە کە بە کەڵکی چەند ساڵ بێت یانی ئەو کەسەی کە بەکاری ئەیەنێ چەندێک لە لای بمێنێتەوە؟ من بەس بۆ تیژکردنەوەکەی زەمانی ساڵێک یەکەم. کە نەتوانێت پێویست نەکات تیژی کاتەوە. باش. ئەگەر بۆ یەکەم تیژکردنەوە ساڵێکی بوێ ئیتر حسابی ئەوەم نەکردوە تەمەنی هەموو چەقۆکە ئەبێ چەند بێت. چەند جار تیژکردنەوە ئاساییە بۆ ئەم چەقۆیە؟ یانی توێژینەوەتان لەسەر ئەوە نەکردووە بزانن چەند جار تۆ ئەمە تیژ کەیتەوە کێشەی نیە وانیە؟ ناژمێرێ چونکە بەشی زۆر زۆرەکە. چونکە هەموو تیژکردنەوەیەک تۆزێکی لێ با وایە؟ ئەگەر بن بۆ خۆم تیژی کەم و نایەڵم لێی ببا. زۆر کەم زۆر زۆر کەم. جا کاک دڵشاد گیان ئەمە ئەکرێ هەر چەقۆیەک بێنینەوە باشە لە ماڵەکانە هەسان هەیە هەسانی تیژکردنەوە بەڵێ بەرد یانی بەرد بەڵێ ئەمانە ئاسایە بمە بۆمە تیژ کرێتەوە؟ حازر کراوە بۆ ئەوی کە بە بەرد تیژی کەیت. یانی ئامادەیە؟ بەڵێ بەڵێ. چۆنە ئەو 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 بۆ نمونە گەر وەکو ڕێنماییەک بێ بۆ هاوڵاتیان ئێستا لە ماڵەوە دانیشتن بیانەوێ بزانن چۆن بە بەرد بە هەسان بە ژێر پیاڵە، بە پشتی ژێر پیاڵە، بە قاپێک ئەگەر چەقۆ تیژکەنەوە میکانیزمەکەی چۆنە؟ بەخوا ئێمە نایزانین هەر ئاوا پیایە هێنین خۆی وایە بالفعل وایە یان من بینیومە ئاوایەکی بۆ کەن حەرەکیکی ئاوای بۆ کەن. بەڵێ بەڵێ. ئاری من ئەمەم دیوە. ئەمەم بەخوا بینیومە. ئەمەش ئاوا. ئەمەشم بینیوە. نازانم چۆن. ڕاستەکەی ئەمەشم بینیوە واتە چۆن ئاوا ئێستا بەناو لە پای هێنی. بەڵێ بەڵێ. ئەمەشم بینیوە من بینیومە بەخوا بینیمە زۆر بە خێرایی ئا ئاوای کردوە. ئەوە مەسەی بەدەسەوەیە بە بەردەکە نایکا. ئەوە بە مەسانە ئەوە مەسەیە بەڵێ. ئێ ئەوەی تر؟ بەس بەردەکە ئەوەی کە چەوری ئەخەنە سەر و عادەتەن لە باو باپیرانمانەوە ماوەتەوە تۆزێ لێزانی نیەوێ باشە گەر حەزت لێ بێ هەموو کەسێ ئەتوانێ پێی تیژ بکات چۆنێتی تیژ کردنەوەکەی نە چەقۆکە زۆر بە تەختی لەسەر بەردەکە دانێی نە زۆر بەرزیش بێت بۆ ئەوەی وەکو ئەوەی بەردەکە ببڕیت تێگەشتی نە بە تەواوی تەختی بەلاری تۆزێ. تەقریبەن. بە گۆشەی 45. گۆشەی 45. 45. ئا گۆشەی 45 بە مەرجێک کە هەسانەکەت باش بێ هەسانی وایە بەردێکی ئیعتیادی ڕەق و چەقۆ تیژ ناکات. دە باشە دواین پرسیاری منیش ئەوەیە ئێستا لە بازاڕ چەقۆ تیژکەرەوە هەیە نازانم دوو سێ دەمی ئاوای هەیە و چەقۆکە ئەخرێتە بەینێوە و وانیە ڕایەکێشن ئەوە باشە. تیژی ئەکا بەس باش نیە بۆ تەندروستی باش نیە. بۆ تەندروستی باش نیە بۆچی؟ نا زۆر زۆر خراپە. پارچەی لێ بێتەوە؟ پارچەی لێ بێتەوە. ئەها. بێگومان ڕاستە ڕەنگە چەندە تۆ گرنگە گرنگی بە quality ئەمە بدەی ئەوەشی کە پێی تیژەکەیتەوە بە هەمان شێوە پێویستە کە گرنگی بە quality یەکەی بدەی دەستەکانت خۆش بێ کاک دڵشاد. دەستی ئێوەش خۆش بێ. کاک دڵشاد گیان زۆر زۆر سوپاس سوپاس بۆ ئەم چەقۆیەش ئێمە ئەیبەخشین بە پڕۆگرامی سێوی سەوز بڕگەی شێفمان هەیە لەوێ لەو پڕۆگرامەیان چەقۆیەکی تۆ بەکارهێنرێ زۆر باش. دەستەکانت خۆش بێ زۆر زۆر بەخێر بێی دەستت خۆش بێ کاک دڵشاد. سوپاس بۆ ئامادەبوونت جارێکی تر.